بەڵێ لەگەڵتان بەردەوامین. حەز لە سەرکێشیە؟ زۆر کات سەخت زۆری نەوەڵا مەترسیدارە. ئا سەرکێش بەس بینینەکەی و جوانە وایە چێژت پێ ئەگەر تەنانەت نەشتوانی بیکەی یان هەندێک جار حەزمان لێ نیە بەڵام حەز ئەکەین بینەری هەندێک دیمەنی سەرکێشانە بین بەڵام لە پاڵیشا ئەبێ زۆر زۆر گرنگە ئەو سەرکێشیە هەم جوانیەکان پیشان بات هەم واش نەکا کە هانمان با بەڵام لە هەمان کاتا بێگومان ئەزانین بوێری ئەبێت و لێزانینیشی ئەبێت بۆیە باسی سەرکێشیم کرد سەرکۆ ئێمە گەنجێکمان هەیە لە ئێستادا بە ماتۆرسکیل کاتێک کە لێ ئەخوڕێت کامێرایەک دائەنێ لە تێڕوانینی ئەو کەسەی کە شۆفێری ئەم ماتۆرسکیلەیە جوانیەکان پیشانی ئێمە ئەدات هەندێک دیمەن ڕیکۆرد ئەکات تۆماری ئەکا لە پەیجەکەی خۆیا بڵاوی ئەکاتەوە جا ئێستا لە لامانە کاک ئاریان ڕەئوف کە خۆی زیاتر لەسەر ئەم ئیشە زانیاریمان پێشکەش ئەکات و ئێوەش لەگەڵ گفتوگۆکانماندا هەندێک دیمەنی جوان کە کاک ئاریان ڕیکۆردی کرد تۆماری کردو بۆ ئێمەی ناردووە ئەتوانن بینەری بن. سڵاون لێبێ بەخێر بێی کاک ئاریان باشیت؟ وەکو ئیشی ڕیکۆرد کردنی دیمەنەکان تازەیە دەستت پێ کردووە بەڵام وەکو ماتۆرسکلەکە کە لێی ئەخوڕیت زۆر وەختە وایە؟ وەختێکی باشە چەنێکە؟ ناڵێم زۆر زۆرە ئەزموونەکە بەڵام تەقریبەن چەند ساڵێکە بێ لەسەر ماتۆڕم ماتۆڕی جیاواز بە چیەوە دەستت پێ کرد؟ ئۆتۆماتیک دەستم پێ کرد دوای حەزم لێی نەما و چوومە سەر گێڕ عادی کە کە بڵێین ماتۆڕ لێخوڕین لە ڕاستیە بەلای منەوە گێڕ عادی چێژەکە لەوەیە چێژەکە لەوەیە و تەرکیزەکە ئەخەیتە سەر گێڕ گۆڕینەکە و کلاج و ئەم شتانە یانی ئەویش هونەری خۆی هەیە. ئەویش لێزانینی خۆی ئەوێت و تەرکیزێکی باشتری ئەوێت ڕاهاتنی ئەوێت. سەبارەت بە شتەکە لە ڕاستیا زۆر سەرەتایە و من تەسەوری ئەوم ناکرد کە ئێوە بیبینن و بە دڵتان بێ و بانگێشتی ئەم بەرنامەیە بکەن و زۆر سپاستان ئەکەم من مای خۆشحاڵیە ڕاستە ڕاستە زۆر دەمێک نییە دەستم بەم شتە کردووە. چۆن دیمەنەکان ڕیکۆرد دەکەی بۆ نمونە کامێرایەکی گۆپرۆ دانی چی ئەکەیت؟ بەڵێ لە ڕاستیا چەند کامێرایەک هەیە بۆ ئەم جۆرە تەسویرانە ناراون هەنێک کەس هەر بە مۆبایلەکەشی ئەتوانێ بیکات بەڵام کامێرەی تایبەتی ئەو بابەتە زۆر باشترە بەکاری بێنی کە هەنێ خاسەت و تایبەتمەندی تیایە ئەتوانێ بە باشترین شێوە ئەو دیمەنەی ئەو location ە یا هەر شتێکە کە پێڵی بیگوازێتەوە و تەسویری کە و تایبەتمەندی بۆ دانێ کە بەڵی خۆ دەستکاریەکەی دوایش ئەتوانی چاکردنی بۆ بکەی ئینجا بڵاوی کەیتەوە باشە و عەفو بەڵێ setup ێک یان چۆن ڵێ دانانێکی بۆ کەی ئیتر زۆر کەس بە سەرسنگەوە دانێ زۆر کەس بە کڵاوەکەیەوە و هەنێک کەسیش کامێری 360 بەکارێنێ کە لە پشتەوەی ماتۆڕەکەی دانێ کە ئەمە دیمەنی 360 ئەتوانی تەسویر کە و شتێکی جوان دەرەچێ بە تایبەت. باشە زۆر کات دەبینی ئەوانەی ماتۆرسکیلیان پێیە لە وڵاتانی ترا ئەیانێ زۆر شوێنی جیاواز بڕۆن کە خەڵکی ئاسایی ناتوانێ پێیا بڕوا بەڵام بەدەر لەوەی دەست بە کارەکە بکا کۆمەڵێ پێداویستی خۆی هەیە کە ئەبێ جێبەجێی بکا لە ڕووی ئەوەی کە ماتۆرسکیلەکەی ئەبێ تەواو بتوانێ چێکی تەواوی بکا کە ئایا هەموو شتێکی باشە مەزبووتە دوو جلوبەرگی خۆی و بتوانێ بارودۆخی خۆی چکە زۆر کەس هەیە فۆبیای بە بەرزی هەیە یاخود بە تیژڕەوی هەیە یاخود لە زۆر شوێن ئەترسێ و لەگەڵ ئەوەی کە جلوبەرگێکی باش و کڵاوێکی باش و دەستکێشێکی باشی پێیە ئەگەر خوا نەخواستە لە شوێنێکیشا کەوتنێک هەبێ ئەو شوێنانەی کە زۆر زۆر تەرکیز یەخەنە سەر ئەژنۆکانیانە لەگەڵ ئەنیشکەکانیان و سەریشیان پارێزراو بێ تۆ ئەم پێداویستیانە بەکارێنی بۆی کە ئەوانەی ئێمە بینیومانە لە پەیجەکەی خۆت بڵاوت کردۆتەوە و زۆرینەشی هاوکارانم دەیانێن کە گەر خوا نەخواستە شتێکیش بوو خۆت پارێزراو بیت. ڕاستەکەی لە ڕاستیا من هەوڵم یاوە ئەونەی شتە سەرەکەکان بەکار بێنم پێداویستیە سەرەکەکان دەستکێشە کڵاوە کە ئەم دوانە زۆر سەرەکیە دوای ئیتر بە پێی ماتۆڕسوارەکە چەند ئەیەوێ پارێزراو بێ ئەنیشکەکان و سەرەژنۆکان ئەوانەشتانە زۆر باشترە من لە ڕاستیە بەکاری نایەنم ئەوە ئەکەوێتە سەر کەسەکە خۆی چونکە تا ئێستا سەرکێشیەکی وام نەکردووە بڵێم زۆر پێویست بەوەکە کە تەواو خۆم پێچمەوە خۆم پارێزم و یاڵا خۆم قورستر کەم ئەگەر بیکەی باشترە ئەگەر نەشیکەی ئەو شتە زیانە ئاساییە بەڵام کڵاو و دەستکێش بەڕای من سەرەکیە و هەموو ماتۆڕسوارێک. بەکاری بێنێ ئەمە هەم لە ڕووی یاساییەوە هەم لە ڕووی سەلامەتی کەسەکەەوە زۆر باشترە و پێم وایە ماتۆسوار دایمە حەزەری ئەوەکە کە خوا نەخواستە شتێک بێت هیچ نەبێ بە کەمترین زیان لەو شتە بێتە دەرەوە کڵاوەکە تاوان مێشکی مرۆڤ لە هەموو شوێنە ناسکترە هەموومان دەزانین سەرەکی و دایمە لە سەریکە بۆ لێخوڕینەکە زۆر باشترە بێت. زۆر باش جا ئێمە زۆر جار ها کاتێک باسی ماتۆڕەکەین هەندێک جار ها هەندێک دیمەن یاوە بێزارکەر لە بیرمان ئەکەوێتەوە ماتۆر سوارێکە بە دەنگێکی زۆر ناخۆش لە شەقامێکا لێ ئەخوڕێ وەخت و ناوەختە بە هەمان شێوە بەڵام ئەکرێ هەندێک کاری جوانیشی پێ بکرێت لەسەر خۆ وەکو ئەوەی کە تۆ کردوتە کاتێک کە خۆت گوێت لە دەنگی ماتۆرسکلێکەوە بێت ئەوە لە پڕا لێ ئەخوڕێ چ هەستێک دەیە؟ وەڵاهی خۆی تێڕوانینێکی غەڵەت هەیە لە کۆمەڵگەی خۆمانە بۆ ماتۆڕ کە بە داخەوە بە ناشرین سەیرەکرێ یان بە بە ناشرین بەکاری هێنن بە ناشیاو بزەبت کە ئەمە وای کردووە لە ڕاستیا هەموو ماتۆڕ سوارێ وانیە و ماتۆڕ کەرستەیەکە مەشینەیەکە وەک سارە تۆ توانین بەکاری بێنی بۆ شتی باش بۆ لێخوڕینێکی باش چێژ لە ڕێگەوبان بینی بچیتە دەرەوە پێی بچی بۆ سەر ئیش پێی و مەکینەیەکی زۆر زۆر ئابووریانەیە زۆر پارە و بۆ گەڕێنێتەوە خەڵک ئێستاش زۆرینەی بەلایەوە عەیبە ماتۆڕ بەکار بێنێ بۆ لەبەر ئەوەی بەداخەوە وا سەیرەکرێ یا وا خۆی هەستەکە واش نییە لەواچێ وا سەیر نەکرێت لەواچێ هەست بە کەمی کە بڵێ من ماتۆڕ لێخوڕم خەڵک بە کەسایەتێکی نزم سێر مەکەن نە کەسایەتی تۆ هیچ بە ئامێرێک بە کەرەسەیەک دیاری ناکرێت و ئەگەر خەڵک وا سەیری تۆ کا بە بڵێن سارێکی باشت پێ تۆ ئەنجا کەسایەتی بەرز و یان شخصیت وێ ئەوە ئەوان حساب بۆ سارەکەت ئەکەن نەک خودی خۆت تۆ ئەتوانی هەر شتێ بەکاربێنی بەڕای من کەسایەتی و ڕێز و کەرامەتی خۆ و پارێزی و جوان بەکاری بێنی و ئێستش من ئەڵێم تەبان یەک شت هەیە ئەمە لێرە بیڵم دەرفەتە کەم ماتۆر سوارەی ئەڵێی زۆر خراپە یەکجار واش نین یانی من چەند جار تووشی مەوقیف بوومە باوەڕەکەی لە دەرەوەی شار لام یاوە ئیسراحەت دەکەم ماتۆڕەکەم کوژانەوەتەوە ئەو ماتۆ سوارانەی خەڵک بەلایانەوە تا ڕادەیەک ئاها وا دەرەکەون من حەدم نییە واشیان پێ ناڵم هاتوونە کە خاڵە گیان هیچ پێویست نییە مامە گیان هیچ پێویست مەوقیفیان نوانەوە و ئەمەش کەم نییە یعنی ئێمە بەس لایەنە خراپەکانیان نبینین لایەنی باشیان هەیە. لایەنە خراپەکانی ئەوەیە کە فڕەفڕ و یەڵا پێش بەرزکردنەوە لە شوێنی نەشیاوە. ئەتوانی تۆ سەرکێشی بکەی بە ڕای من بەس لە شوێنی گونجاوی خۆیا کە مەسافەیەک بۆشاییەک هەبێ کە هەم خۆو سەلامەت بی هەم خەڵکی تریش ئیزعاج نەکەیت و سەلامەت بێت. خۆی ئەمە پێویستی بە چاودێریەکی باشە ئەوەی کە ئێمە باسیەکەین ناڵێین هەمووی بە گشتی ئەوانەی ماتۆرسکیلیان ڕاستە. پێیە بەشێکیان ئەو کەسانەن کە گەنجن یانی حەزیان بە کۆمەڵێک سەرکێشی هەیە ئەو سەرکێشیانە یانی وای لە ئێمەی هاوڵاتی کردووە بێزار بوون دروست بێ بۆ نمونە تۆ لەسەر شەقامەکان من پەیوەست کراوم بۆی ئوتومبێلەکەم کامێرەم لەسەرە چاودێری جادەکە هەیە ئەم ماتۆر سکیلانە من پرسیاری خەڵکە گە وەڵامی جەنابت باتەوە ئەڵێ هیچ ژمارەیەکیان نییە و ئەم منداڵە کە لێ خوڕێ بەڕاستی چێژێکی لێ بینێ بەڵام خوا نەخواستە بینیشمانە ئێستا قەزخانەکان شایەتیەوەمان بۆیەن کە بە ماتۆرسکیلەوە بەرکەوتنی لەگەڵ ئوتومبێلا بۆ چی بەسەر هاتوو؟ نە کڵاوێکی لەسەرایە، نە دەستکێشێکی باشی لە دەسایە، بەم جادانەیا بە شێوازێک ڕێکا بەناو ئوتومبێلانەیا، ئەنجا لەپڕ ئەم زرمەیە کە ئەیکا چییە کاک ئاریان؟ دەنگێکی گەورەی لێوەیەت یانی زۆر کات لەوانەیە سەرلێشێواوی بە تایبەتی لای خانمان دروست کا ئەوانەی کە شۆفێریەکەن من خۆم بینیومە یاخود بە فرسەتی ئەزانن لە ترافیک لایتەکانا یانی یەک پێشکەوتن و هینێکە نێنەوە جادەکە هیوادارین ئەمە کە چارەسەر بکرێ گەنجەکانمان بەخوا دواجار خۆیان زەرەرەکەن با باسێکی ئەوە بکەین ناوچەکانی کوردستان کوێ کوێ چویت ئەوەی کە زۆر زۆر بەلای تۆ جوان بوو بێ کوێ بووە؟ بەڵێ لە ڕاستیە بە پێ و مەجال و کاتێک کامە من چوومەتە دەرەوە کە لە ئیشەکەم خۆم باریسام زۆر سپاس زۆرینەی کاتی ڕۆژەکەم زۆرینەی کات ڕۆیشتووە بۆیە زۆرینەی کات بەس جومعان ئەچمە دەرەوە یا ئەگەر کاتێک مەجالێ بدۆزمەوە ئەو کاتانە ئەچمە دەرەوە بە پێی توانا چوومەتە دەرەوە بۆ مەنتیقەی تەوان ئەو مەنتقەی بەرەو مێرگەپان ئەچێ یان هەر شوێنێکی شاخاوی بێ یان شوێنەوەی ڕاستی حەزەکەم زیاتر. دار و درەختی لێبێ بۆ تەسویرەکە زۆر جوانترە بێ زایدن شاخێک دەرکەوێ ئەوەش هەر جوانترە بێ و ڕێگەیەکی باشی هەبێ کە تۆ توانی لێخوڕینەکە باشی ئەنجام بی کە بەداخەوە هەموو ڕێگەوبانێکیش گونجاو نییە تۆ بڵێ تەسویری تیاکە جاری وایە هەنێک کات ئێمە جادەکانیشمان شاڵ و چۆڵی تیا تۆ بە حەزەری ئەوکەی و بزانی لە کوێ تەسویرەکە ئەکەی بەڵام بەگشتی ئەو نەیتوانیمە هەر لەم ناوچەیە کەی مەجال هەبووبێ چوومەتە دەرەوە و شوێنێکی گونجاو هەبووبێ بڵێم جوانە بەلامەوە لە چاوی منەوە جوان دەرەکەوێ مادەم لە چاوی منەوە جوان دەرەکەوێ لە چاوی کامێرەکەشەوە هەر جوان دەرەکەوێ. کاتە تۆ بێ ڕێگەیەک یەکەم جار خۆت پیا بڕۆی بزانی گونجاوە ئینجا دواتر بە کامێرا وا باشترە ڕیکۆردی بکەی. بۆی کات و لێ نەکوژێ و کات و بۆ بگەڕێتەوە چونکە لە کۆتایە تۆ هیلاکەبی و ئاسانیش نییە و قورسیش نییە بە حەزی خۆ چەند حەز و لێتی ئەو کاتە شتەکە بۆ ئاسانە بێت. دەستت خۆش بێت هیوای سەرکەوتنت بۆ خوازین دەستت خۆش بێت کە ئەوە لەگەڵ ئەوەی کە ئاگات لەوەیە خۆت تەندروست بی هیچ گرفتێک بۆ کەسانی دیکە دروست نەکەی واکەی جوانیەکانیش تۆمار بکەی بکرێت کە ئەوانەی کە ماتۆرسکیل بەکارناهێنن چێژی لێوەرگن تا ئێستا ماتۆرسکیل بەکارێنەوە من ناوەڵا من یەک جار پاسکیلم بەکارێنەوە یەک جار پەلم هەبوو ئەچووم بۆ شوێنێک وتیان وەرە بە ماتۆرسکیل بڕۆ ئەو کەسەی کە شۆفێر بوو ئا ئەوە تون تون گرتبوو پێم وابێ من ببوومە هۆی ئەوەی کە ئەو فەقیرە بشڵەژێنم فەقیر لە ڕێگەکە چون خێرا ڕوا ماتۆرسکیل سروشتی وایە پێم وابێ لەبەر من ئەگەر گرفتێکی بۆ دروست بووبێ لەبەر من بووبێت. ئیشەڵا سەلامەتە بی سپاست دەکەین هیوای تەندروستی بۆ هەمووان ئەخوازین. دروست نەکا و هیواداریشین کە گەنجەکانمان بە باشی بتوانن لەسەر جادەکان ڕێ بکەن و بتوانن ئەو ماتۆڕەی پێیانە گرفتیان بۆ دروست نەکات. دەست خۆش.